نێوانی قردەلەی سووری هاوسەرگیریەکەی لەگەڵ ئەم قردێلە سوورەی شوێنی کوشتنی تەنیا دوو هەفتەیە. هەر لێرە و لە نێو گەراجی ئۆتۆمبیلی وەزارەتی کارەبا خەون و ژیانی ئەندازیار شادی عەبدوڵڵا بە فیشەچێک لەناو برا. بکری ڕووداوەکە فەرمانبەرێکی هەمان وەزارەتە. بکوژ هەر زوو لەلایەن پۆلیسەوە دەستگیر کرا. دەمانچی دیارەهێنایەوە تە ژوورەوە بە دزی وەزارەت، چکە مۆزەفەش ناپشکنری ئەحتیمالە بڵێن چۆن دەمانچەکە هێنا، چکە حاڵەتی والا زۆر جاری وا هەیە لە ناو وەزارەت و لە ناو بڕێوەبەرایەتیەکان کارمەندەکان ناپشکندرێن، بەڵام ئەو کەسانی کە سەردانی دەستگاکان دەکەن دەپشکێندرێت. بۆیە لەو حاڵەتەدا هاتۆتە ژوورەوە دەمانچەکەی لەگەڵ خۆی هێناوە دوێت بۆتە چێشە و دەمەقاڵێن و هەروها بە دەمانچەک گولەیەکی لێداوە. نزیکەی دوو ساڵ لەمەوبەر بکوژەکە کە بە تەمەن لە شادیە بچووکترە و لە هەمان وەزارەتیش دەوام دەکات چەند جارێک خوازبینی شادیە دەکات، بەڵام خانەوادەی شادیە ڕازی نابن کچەکەی پێ بدەن. نزیکەی دوو هەفتە لەمەوبەر شادیە ڕێگای خۆی دەگرێتە بەر و شوو بە کوڕێکی دەرەوەی وەزارەت دەکات. ئەمەش خوازبینی کارە کۆنەکەی ناو وەزارەتەکەی دەگەێنێتە ئاستێکی مەترسیدار و سەرنجام لە ناو وەزارەت کچەکە دەکوژێت. هەردووکان گەنجن، ئەم ڕۆژی ڕۆژی وەرگرتنی مووچە بوو، هات بنەوەرە مووچەی خۆیان وەرگرن. وەکو مەعلومات کچەکە هات بوو، دوو ڕۆژی مۆلەتی هەبوو، هەنو کچەکە مۆلەتی هەبوو هات بوو ئێرە، جا کچە پیاوەژی ئاگادار بوو هات بوو ئێرە، ئەو مشکلە دروست بوو. وەکو عرف پشکنینی مراجع دەکرێتن، پشکنینی موازف ناکرێتن، چکو موازف هەیە بە ئۆتۆمبیل خۆی دێتە دەوام، موازف هەیە بە پیادە دێتە دەوام، پشکنین بوو ناکرێت. کەسوکاری کچەکە ڕەتی دەکەنەوە چێشەیان لەگەڵ هیچ کەسێک هەبێت ئاماژە بۆش دەکەن. خوازبێنێکە دوو ساڵی بەسەردا تێپەڕیوە و کۆن بووە، داواش دەکەن بکوژ سزای یاسایی خۆی وەربگرێت. ما هیچ چێشە و ناخۆشەکەمان لەگە هیچ لایەنە و هیچ کەسێک و هیچ مۆزەفەشی نەبوو. دیارە مۆزە بۆ لە وەزارەتی کارەبا، دیارە ئەوڕۆ ئەو کارە ساتە ڕووی دا کوشتیتی و نازەم ئێستا کەش داوا لە حکوومەت دەکەین قانونی یاسایی چی ئەو بگرێتە بەر و هەر ئەوەندەش چێشەکەمان نیە و هەر ئەوەندێ. ئۆتۆمبیلی شادیە هێشتا لە گەراجی وەزارەتی کارەبا ماوە، هەروەها دەستگیرانەکەشی با شیرینی مارەییەوە هاتبوو بۆ سەردانی. شادیە دوای وەرگرتنی مووچەکەی کاتێک وستویەتی بڕواتەوە لەلایەن کەسێکەوە کۆتایی بە ژیانی هێنرا کە ڕۆژانێک دەیویست هەموو ژیانی خۆی لەگەڵیدا بەسەر ببات. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.